بسری بینرکا علی بو ساعتک من کردو با 60 یک 60 دقیقه بلا مترک من کردو با 100 سانتی متر اگر هر ساعتک من کده با 100 دقیقه او کاته شوروجک چن ساعته The choice of units. هەڵبژاردنی یەکەکان و دابەشکردنیان لە سیستمی پێوانەکردنی جۆرا و جۆردا ئەنجامی هۆکارە مێژووی و کلتوری و پراکتیکیەکانە. سەرچاوەی سیستمی مۆدێرنمان بۆ پێوانەکردنی کات و سیستمی مەتری بۆ پێوانی شوێن جیاوازن و پەیوەندیان بە یەکەوە نیە. دابەشبوونی کاتژمێرێک بۆ 60 خولەک و خولەکێک بۆ 60 چرکە دەتوانرێت بگەڕێتەوە بۆ بیرکاری کۆنی بابلی. که سیستمی جماری بنراتی 60 بکار هنوا. حال بجردنی 60 وگ بنما بوده باش کردنی کات رنگ بگریت و بو او راستی که 60 بسر زور جماره داده باش دبید. اما جوی کردوا که گنجاو بید بو حسابو بو پیوانه کردنیش. للاکی تروه سیستمی متری که پیور وگ یکی کی بنراتی دریجی لخود گرید لسردمی شرشی فرانسا دا لکوتایی سده 18 دا پری پیدراوا. سیستمی متری آمانجی دامزراندنی سیستمی که پیوانه بو لسر بنمای جماره دا نک جماره شست. حال بجاردنی 100 سانتی متر لمتریک دا لسر بنمای بیروکی پیوریک بو که دتوان رید با آسانی دا بش بکرید بسر چن هنده جماره دادا امش حساباتو گورینی آسان دکات. اگر بشیوی که گریبانه دا بش کردنی کشمیریک بگورین بو 100 خلک لانجام دا هر خلکیک کمک کرتر دبید لخلکی استامان. لسیستمی که لو جورش دا 8-24 کاتژمێر لە ڕۆژێک دا دەبوو چون که درێژی ڕۆژێک بە خولانەوەی زەوی دیاری دەکرێت بە دەوری خۆیدا. بەڵام ئەگەر کاتژمێرێک مان کرد بە 100 خولەک ئەوان لە بری 1440 خولەکی ئێستا 2400 خولەک مان لە ڕۆژێک دا دەبوو بە هەمان شێوە درێژی شەوێکیش 2400 خولەک ئەبوو. گرنگ ئاماژە بۆ بکەین کە گۆڕانکاریەکی لەو شێوەیە لە پێوانەکردنی کاتدا پێویستی بە گۆڕانکاریەکی بەرچاو دەبێت لە شێوازی هەستکردن و پێوانەکردنی کاتدا. هەروەها کاریگەریەکی بەرفراوانی دەبێت لە سەرانسەری بوارە جیاوازەکاندا. لە ئێستادا دابەشکردنی کاتژمێرێک بۆ 60 خولەک و ڕۆژێک بۆ 24 کاتژمێر لە سەرجەم کۆمەڵگەی مرۆڤایەتیدا بە قۆڵی چەسپاوە و بە شێوەیەکی بەرفراوان قبوڵکراوە بەکارەهێنرێت.